گەشتێکی غەمناک. خەیاڵم هاتە سەر هەستم بچم بۆ دیدەنی یاران. لە دڵ دەرکەم پەژارە و غەم بکەم گەشتێ وەکوو جاران. بە هیوا بووم کە ببینم هەوارگەی کۆنی دێرینم. بەهەشتی مایەی ژینم جوانتر بوو لە گوڵزاران. کە دیتم چۆڵ و وێرانە، کەلاوە و پڕ لە بێگانە. هەموو دانیشتوانی وا پەراگەندەن لە ناو شاران. لە جێی باز و سەقەر بوومە، دەڵێی لێی داوە مەیشوومە. دڵم پڕ بوو لە ژان، هات ئەشکی دوو چاوم وەکوو باران. بە ئاهی سەرد و خەمناکی گوتم خوایە چ بێ باکی، لە هەردوو عالەما تاکی، بکەی ڕەحمێ بە غەمباران. خەتامان گەر هەیە کوردین، خەتامان گەر هەیە کوردین، لەبەرچی وات دروست کردین؟ هەموومان بێ ئەجەل مردین لە ئەشکەوت و لە بن داران. دەم خۆش خەندە خان. زۆر سپاس. بینەرانی خۆشەویست ئەم کاتە و هەموو کاتێکتان شاد. فەرموون لەگەڵ ئەڵقەیەک و دیدارێکی نوێی بەرنامەی قەلەندەرخانە. ئەڵقەی ئەم جارەمان لێدوان و قسەکردنە لە سەر یەکێک لە شاعیرانی دەڤەری هەولێر کە ئەویش مەلا عەبدوڵڵا کوڕی مەلا محەممەدە کە نازناوی شیعری بێدڵە. بۆ قسەکردن و لێدوان لە سەر ژیان و شیعرەکان و بەرهەمەکانی ئەم شاعیرەی دەڤەری هەولێرمان برای خۆشەویست کاکە هێدی کە دەکاتە کوڕی شاعیر میوانی بەرنامەکەمانە. کاکە هێدی بەخێر هاتیت. زۆر سوپاس، سوپاسی بەڕێزتان دەکەم، هیوای سەرکەوتنتان لۆ دەخوازم و دەستخۆشی لە کەناڵی 24یش دەکەم کە گرنگی بەو لایەنە دا و بەرنامەشی تایبەت کردیە بە شعر و هۆنراوەی کوردی، دووبارە سوپاستان دەکەم. ئێمەش زۆر سوپاسی تۆ ئەکەین و بەخێرهاتنت دەکەین. بێگومان لەگەڵ برای خۆشەویست مۆزیسیان کاکە ڕێباز سەرباز بە ئامێری عود بەشداری بەرنامەکەی لەگەڵمانە، لەگەڵ هاوکارم خەندە خان. ئێمە ئەوەی کە داواکارین لە بەڕێزت کە وەکو کوڕی شاعیر و کە وەکو ژیان لەگەڵ شاعیرا ژیاون، ئەمانەوێ کورتەیەک لەبارەی سەرەتاکانی ژیانی و چۆنێتی هاتنی شاعیر بۆ ناو جیهانی ئەدەب. بەرێ. بێدڵی شاعیر بە ئەسڵ لە کاتی خۆی خەڵکی گوندی قەڵات بووە، مەنتقەی باڵەکایەتی. ئیدی دیارە لە باپیرمەوە مەلا محەمەد هاتیتە دەشتی هەولێرێ. بابم بە ڕەحمەت بی لە ساڵی 1926 لە دێی قەپران لەدایک بووە لە ناوچەی کەندێناوە. ئیدی دوای باپیرم مەلا محەمەد هاتە شەنەغە بووە بە مەلا، ئەو کات مەلا عەبدوڵای شەنەغەی مەلا بووە کە دەکا بابی مامۆستا محمود زامداری ڕەحمەتی. ئەو هاتیتە هەولێرێ نەقل بووە لۆ مزگەفتی خانەقا، ئیدی باپیرم بە ڕەحمەتی بوویتە مزگەفت. بابم هەر لە لاوی تاماوەک خیندیتی دوای ئایا باپیریشت لە بواری ئەدەبیات و شتی وایە دەستی هەبووە؟ شعر دۆست بۆ زەوقەکی تایبەتی وەرگرتیە لە شعر، ئیدی هەر ئەو هانی دایە و ئەو کتابخانەی کە لە ماڵ هەبووە لەوانەیە هۆکارێک بووبیتن کە بابم شعری خۆشویستی بوو کە لە دیو حوجرەی کتابەکانی گوڵستانی ئەو کتێبانی کە ئەو کاتە لە حوجرەکان ئەخوێنەوە، گوڵستان و بۆستان. ئیدی تا ماوەک لە لای باپیرم خوێندیتی، دوایش گەڕایە لە لەو جیانەی کە وەک هەموو فەقێیەکان چەند گوند و شارەکی گەڕایە، ئەگەر ناوەکان لەبیر نەکەم لە لای مەلا تاهیری سەرگەڕان خیندیتی و لە لای مەلا محەمەدی شێروانی و هاتیتە سلێمانی لای مەلا محەمەدی کوردستانی کە خاڵۆزای داچی بووە خیندیتی، دوای ئیجازەی مەلاتیشی لەسەر دەستی مەلا ئیسماعیل دیبەگەیی وەرگرتیە لە ساڵی 1956. ئیدی لەو کاتەوە بە مەلا عەبدوڵای شەنەغەیی بەناوبانگ بووە و لە ساڵی 1957 یش ژیانی خێزانی پێکهێناوە و لە ساڵی 58 یش بەخۆی مەلا بووە. ئەو کات قرارێک دەرچوو کە دەورە کراوە دەتوان لە مەلاتی ببنە مامۆستا. ئیدی چیتە ئەو دەورەی بە دەرەجەکی باش ئیدی دەرچووە و لەو ڕۆژەوە بوویتە مامۆستا. مامۆستایەتی لە زۆر ناوچەی خانەقین کردووە، گۆڕشە لەو حاجی لەو ئیدی لە ناوچەی ڕواندزێ لای دەرگەڵە و لە هەولێر مەکتەبی هەژار و حەڤدەی تەمووز و خواکۆڕک. ئیدی هەتا لە 1021 2986 کۆچی دوایی کرد. ڕۆحی شاد بێ. کاک هێدی گیان بەر لەوەی بێینە باسی نووسین لە لای باوکت من پێم خۆشە ئەم بەیتە شعرە بخوێنمەوە کە ئەڵێ عاشقی بێ دڵ دەناڵێ مەیلی گریانی هەیە بێشکە هەورە تریشقە تاوە بارانی هەیە. پرۆفیسۆر مارف خەزنەدار لە پێشەکی دیوانی بێدڵە ئەڵێ من گومانم لەوەدا نییە کە مەلا عەبدوڵڵا مەلا محەممەد نازناوی شعری لەم دێڕەی حەزرەتی نالیەوە وەرگرتووە. ڕای بەڕێزتان لەسەر ئەم وتەیەی پرۆفیسۆر مارف خەزنەدار چییە؟ بە خودای ئەمنش بە دووری نازانم چونکە بابم بە ڕەحمەتی زۆر گرنگی بە شعرەکانی نالی دەدا هەتا بەو کتابانەی کە مامۆستا مەلا عەبدولکەریم مودەڕس و کوڕەکانی لەسەرێن نووسی بگرنجێکی زۆری پێدەدا ئیدی لەوانەیە ئیلهامی ئەو ناوەی لەوێ وەرگرتبی و لە لایەکیش دیش دەرێم لەوانەیە عاشق ببی و دڵیان بردبی بێ دڵ مابیتەوە. خۆی هەندێک شتی تر هەیە لە گەر شعرەکانی بخوێنیتەوە هەست بە کاریگەری نالیەکەی لەسەر شعرەکانی ینی ئەوەش بەڵگەیەکی ترە کە لەوانەیە لەو بەیتە شعرەوە مارفەزدارش شارت پێدا کە شعرەکانی هەناسەی نالیان پێوە دیارە لە شعرە عروزەکانی بەتایبەتی. بەڵێ دیارە زۆر شاعیری تر هەبوون کە کاریگەریان هەبووە یەکێک لەوانە شاهۆ نالی کێی ترن لەو شاعیرانە کە کاریگەریان هەبووە بەسەر باوکتەوە؟ بەخودای وەکو شاعیر شاعرە کلاسیکەکان زۆری بە تایبەتی سێکوچکەی بابان. نالی و سالم و کوردی ئەو زۆری هەبووە لەسەری ئیدی وەکو برادراتیش باروێن کە لە لەگەل مخلیسی شاعیر لەوانەیە کاریگەری کاریگەریان لەسەر یەکتر هەبوو بیتن و شاعری شعری فارسیش فارسی زان بووە لەوانەیە کتابەکان سعدی شیرازی و حافظ وان کاریگەرێکی زۆری هەبوو لەسەر بەڵێ کاک هێدی ئێمە وەکو باسمان کرد هاتووەتە ناوچەی سلێمانی بۆ لای مەلا محەممەدی چرستانی مەلا تایری سەرگەڕان و ئەم کە ئەمانە نووسەر و شاعیریش بوون لەو سەردەمە. بێگومان ئەو سەردەمەی کە ئەو هاتۆتە ناوچەی سلێمانی لە سلێمانیا شاعیری زۆر تیا بووە، زۆر لە شاعیرە هاوچەرخەکانی ئەو کاتە وەکوو گۆران و بێکەس و پیرەمێرد و حەمدی بەگی ساحێب قڕان و یەعنی کە ئەمانە لەو سەردەمە ئایا هیچ کە ئەو هاتنەی بۆ سلێمانی هیچ پەیوەندیەکی پێ دروست کردووە لەگەڵ ئەو شاعیرانەی ئەو سەردەمە؟ نا ئەو کاتی کە هاتیە هێشتان وابزانم دەستی بە شعر نووسین نەکردیە هەر لە بۆ فەقیاتی هاتیە ئیدی دیارە باپیرم ڕەوانی کردیە لە بۆ لای مەلا محەممەدی تورستانی کە خزمنان خاڵۆزای داچی بووە لای ئەو زیاتر دەرسی مەلاتی خیندیە هەتا ئیجازەی مەلاتی چونکە پێش ئیجازەی مەلاتی کە وەربگری بەس لەوانەیە ئەو کاتێک کە دەرس پێگوت تەسیراتی ویشی لەسەر بوو بیتن تەسیراتی شعرەکانی هەر ئەویش وەی کردبیتن زیاتر پەرە چونکە لە شعرەکانی هەستی پێ ئەکەیت کە کاریگەری ئەو شاعیرانەی ئەو سەردەمەی لەسەر بووە. بەرێ. لە ناو شعرەکانیا زیاتر دەیبینی بە تایبەتی ئەو شعرانەی بۆ نەورۆزی نووسیوە. بەرێ لەسەر نەورۆز و لەسەر زۆر لایەنی تکەی نووسیە بەس بە تایبەتی کە هاتیتە ئەو حوجرانە ئەو مەلای کە شاعیر بوو لەوانەیە زیاتر تەئسیراتی بەجی هێشتبی لەلایەن شعری لەسەر ئەوەی کە مەلایەک دەستی شعری نەبووە. یەکێک لەوانە مەلا محەمەدی تورستانی لەوانەیە تەئسیراتی شعریی لا دروست کردبیتن. بەڵێ. دیارە باوکی بەڕێزت چوارینی زۆر زۆر جوانی هەبووە. پێمان خۆشە بێ گەر بە هاوبەشی لەگەڵ کاک حەمید و بەڕێزت ئەو چوارینانە بخوێنینەوە. خۆشحاڵ دەبم. گەر کاک ڕێباز هاوکارمان بێ. فەرموو. خۆزگە داری خۆزیا بەردارە بوو. خۆزگە داری خۆزیا بەردارە بوو یار لە حاڵم هەردەم ئاگادارە بوو بێ سکاڵا. بێ سکاڵا هەر بە بێ ڕاز و نیاز هەر بە خەندە هەر بە خەندە دەردەکەم تیمارە بوو. خۆزگە داری خۆزیا بەردارە بوو. نیشتیمانم سەربەخۆ و ڕزگارە بوو. بەرزە بوو ئاڵاکەمان هەر وەک گەلان. دوژمنی ڕووڕەش لە داخا هارە بوو. خۆزگە بەو کاتەی کە هێشتا هەر نەبووم. گیر و بەندی داوی هیچ دولبەر نەبووم. هەر بە هیوا بم ببینم وەسڵی یار. قەت لە بەندی بێ نیهایەت بەر نەبووم. خۆزگە دەمزانی لەبەر چی وا دەکەی. خۆزگە دەمزانی لەبەرچی وا دەکەی تیری مژگانت لە جەرگم ڕادەکەی گەر لە تاو دەردی دەروونم یەک قەدەم بێم بەرەو ڕووت بێم بەرەو ڕووت بۆ لە دەستم ڕادەکەی. خۆزگە بۆ ڕۆژەی کە هەردووک دوو بە دوو دادەنیشتین بۆ سکاڵا ڕوو بە ڕوو. بێ پەژارە دوور لە بەدکار و ڕەقیب. ناو بە ناو ڕەیحان و گوڵ تێکەڵ دەبوو. خۆزگە بەو کاتەی کە تۆم ناسی نەبام. یا کە ناسیم سادە و دڵ مردە بام. یا گرفتاری ئەڤینی تۆ کە بووم. هەر وەکوو مەجنوون. لە کێو و هەردە با. دەست خۆش. بەڵێ مامۆستا بێگومان ئێمە ئەگەر بێینە سەر لایەنە شعریەکانی بێدڵ گەلێک لایەنی گرتوێتەوە وەکو غەزەلیاتی هەبووە شیعری نیشتیمان پەروەری، شیعری دیداکتیکی کە ئەکاتە شیعری پەروەردەیی، هەروەها گرنگییەک و بایەخێکی زۆری بە مافی ئافرەت و بە مافی کچان ناوە. ئایا ئەم بەو ژیانی کە مەلایەتی بووە چۆن ئەم بیر و باوەڕە مۆدێرنەی هەبووە لەو سەردەمە؟ بێدڵی شاعیر جگە لە هەستی نەتەوایەتی شعری نیشتمانی وەکو ئاماژەت پێکرد زۆر لانی تکەی هەبووە بە تایبەتی لانی مافی ئافرەت کە هەردەم بە یەکسانی تەمەشای کردینە و کە شعرێکی لەسەر داناینە کە مافی لەسەر مافی ئافرەتە هەرولۆ بەڵگەی یەکەم کەس بووە کە لە گوندەکەی خۆیان کە شەنەغەیە کە بەڕێوبەری قوتابخانە بووە کە ئەو کات کچ کەم چیتە قوتابخانە یەکەم کەس بووە کچەکەی خۆی ناردیە لۆ ئەوەی خەڵکی گوندی چاوی لێ بکا و بینێریتن. ئیدی کە مامۆستاش بووە هەستی لەگەر منداڵیان ژیایە، یعنی هەستی بە ئازاری منداڵەکان کردیە، حەزیان لە چییە، حەزیان لە چ نییە، بە زمانی منداڵان هۆنراوەی لۆ هۆنیوەتەوە. ئیدی هەندێک هۆنراوە هەیە وەکو دەمەتەقێ لەگەڵیان خەریک بووە، وەکو شانۆگەری لەگەڵی خەریک بوونە. ئیدی ئەو ڕۆژگارەش ئەوە لانی منداڵن، لانی سیاسیش ئەو کاتی لەوانەیە ساری حەفتاکان گوندی شەناغا ئەو کاتی دەستی بە تەعریب کرد، یعنی هەستی بە ئازاری میلەتەکەی کردیە. ئەو لە حەفتا و چارەوە کە گوندەکەیان چۆل بووە، ئەو هۆنراوەی کە سەرەتا خەندەخان پێشکەشی کرد، ئەو هەر لەسەر ئەو گوندەیە کاتێک کە دەرکرابوون لەوێندەرێ لەسەر وێندەرەی دانایە لەسەر گوندەکەیان. ئیدی بە چی دی لایەنی فێرکاریشی هەیە؟ بەڵێ کاک هێدی گیان باسی ئەوەت کرد کە باوکت کەسایەتیەکی زۆر کۆمەڵایەتی بووە و هاوڕێی زۆر بووە. بەر لە بەرنامەکە شتێکی خۆشت بۆ گێڕاینەوە سەبارەت بە باوکت پێمان خۆشە بێ بۆ ئەوەی بینەرانمان ئاشنا بن بەو لایەنەی باوکیشت. بەڵێ مامۆستا مەحمود زامدار بەڕەحمەت بی. ئەو کاتێک لە چلەی موخلیسی شاعیر بام بەڕەحمەت بی شعرشی لەسەر دانا. ئیدی گۆتی هیچ نەمایە ئەم برێم چکە دکتۆر مارف خەزنەدار وای باس کردیە باسی هەموو لایەنەکان کرد هەر پێ دەرێم مەلای منەوەر ئەوجا هەر پێ گۆت مەلای منەوەر ڕۆژەشی بابم هاتەوە پێکەنی گۆتی مامۆستا مەحمودیش بەزمی خۆشی لەکنە گۆتیان چ بوو گۆتی دەیگۆت مامۆستا گەر ئەتوو دوسێ پێکت بخواردبایە دوسێ پێک عارەق بەڕاستی باش دەبوو وەبی لەلای شعری مەینۆشی و هەندێک لایەنت کە هەیە بێبەشت نەکردبووینە لە شعرەکە. دیارە ئەو لە لایەنەکانی تری شیعری بینیوە، هەتا تەنانەت ئەو لایەنە دیداکتیکییەکانی بڵێین پەروەردەییەکانی هەستەکەیت وەکو مەتەڵ نووسین و مەتەڵدانان و فێرکاری لە کاریگەریەکی زێوەرە بینم بەسەر شیعرەکانیەوە نازانم ئەگەر چونکە هەمان هەناسەی شیعری هەرچەندە جیایە. بەڵێ. جیانە شیعریەکە جیایە بەڵام کاریگەریەکە باسەکەم. ئیدی ئەو سەردەمی لەوانەیە کە بام تێدا ژیابی ئەو شاعیرانە ئیبراز بوون ئەو شاعیرانە بە دیار شاعیرانە شیعریان بڵاو کراوەتەوە شعریان بڵاو کراوەتەوە بەس بابم لەوانەیە نازم لەبەر چ هۆکارێکی بووە لەوانەیە زیاتر شعری بڵاو نەکردیتەوە لەوانەیە هەندێک شعری دڵداری بکە مەلا بووبی لەوانەیە خۆی زۆربەشیان ئەو شاعیرانە مامۆستا بوون بۆیە ئەم شعرانەشیان نووسیوە. بەرێ ئیدی بێگومان لە زێوەر یەکێک بوو لە شاعیرە دیارەکان بێگومان تەئسیراتی وی و لەوانەیە شاعیرانی دیکەشی هاوچەرخ لەسەردا هەبیتن. بێگومان. درێژە بە باسەکانمان ئەیەین، پێمان خۆشە گەر کاک حەمید شیعری نزامان بۆ بخوێنێتەوە بە هاوکاری کاک ڕێباز. فەرموون. سەر و ڕیشم دەڵێی بەفرە. دەبێ من تا بە کەی وابم. خەیاڵاتم وەکوو زەهرە. ئەوەندە بۆ بەرەڵڵا بم. کە ڕێگەی ڕاستی خۆم زانی. دەبێ دەم بە سکاڵا بم. نەوەک ئەربابی عوشرەت هەر لە کرداری بەتاڵا بم. ئەوا ڕیش و سەرم تێکڕا سپی بوو هەر وەکوو لۆکە. نەمامی عومری شیرینم خەریکە لێی بدا شۆکە. کەچی وا نەفسی بێ دینم دەڵێی شەیدایە ئەم شۆکە. تەمایە هەر وەکوو جاران لە باسی خەت و خاڵا بم. تەمەن شەستم کەچی مەستم کە هێشتا هەر لە خەودامە. لە پاپۆڕی نەزانیدا لە گێژاوی خەتەردامە. لە بەدبەختی لە پێرێوە لە ناو هالەی قەمەر دامە. ئەوەندە غافڵە قەلبم بە سەد واعیز تەمێ نابم. بە دائیم هەر خەریکی ئارەزووی نەفس و جل و بەرگم. نەبوو جارێک بڵێم من وا نزیک بووە مەرگم. تەماشای خۆم دەکەم زەرفی بەتاڵم بێ دڵ و جەرگم. ئەگەر هۆشم هەبێ چاکە لەمەولا ڕوو لەمەولا بم. دەم خۆش کاک حەمید گیان. دەست و پەنجە خۆش کاک ڕێباز گیان. کاک هێدی گیان شێرزاد هەینی لە ڕۆمانی هەولێرە بێ دڵ بە پیاوە سەر سپیەکە ناو دەبا. من ئەمەوێ بزانم کێن ئەو کەسایەتیانەی کە باسی باوکتانی کردووە؟ منم. مامۆستا شێرزاد هەینی لە ڕۆمانی هەولێر کە باس دەکات بە پیاوە سەر سپیەکە ناوی دەبا ڕاستە کە هەردەم شعری لە دەو دەباری ئیدی مەجموعەک بوون لە چاخانەی عەبۆ ئەو کات چاخانەی عەبۆ هەبوو دادەنیشتن ئیدی باسی ژیانی هەولێر دەکا جگە لەوەی باب مەرحمەدی لەگە مامۆستا مەلا عەزیزی ڕەش برادەراتێکی باشی هەبوو لەگەر موخلسی شاعیر لەگەر مامۆستا مەحمود زامدار هەروە دکتۆر زاهیر ئیدی لەگەرەوانە زۆر تەکەر بوو هەروە لە سلێمانیش دۆستی جانی بە جانی مامۆستا مححمود بوو کە کزڵی شاعیرە کزڵی شاعری پێدەرێن ئیدی لەگەر ئەو چین و توێژانە وەکو چینی ئەدەبیەکەی زۆر تێکەڵ بوو. بۆ گەلێک لەو شاعیرانە ڕای تایبەتیان هەبوو بەرامبەری، تەنانەت بیزانین بێجگە لەوە لە شاری سلێمانی کە باس جەناب باسی دکتۆر زاهیر، تەنانەت مامۆستا شێرکۆ بێکەسیش کە دیوانەکەی شاعیری پێگەشتووە، ئایا کاردانەوەی چۆن بوو بەرامبەر؟ یەک لەو قسەکانی مامۆستا شێرکۆ بێکەسی ڕەحمەتی دەرێ هەولێر حەقی خۆیتی کە شانازی بە بێدڵی شاعیر بکا بەس نازانم دەرێ لۆ حەقی خۆی نەدرایتێ ئایا خەتایەکە لەنگۆیە یانیش ئەو شعرەکانی بڵاو نەکردەوە لەبەر چ هۆکارێک بیتن. ئیدی ڕای مامۆستا شێرکۆ بێکە سەر ئەوە بوو قسەش کەشە بوو دەرێم هەر دەرێ مەلای گەورەی سەدەی خۆی بووە. مامۆستا شێرکۆ بەسکرا ئاخر قسە گوت مەلای گەورەی سەدەی خۆی بوو دیارە شعرەکانی لا پەسەند بوو لە شعر کلاسیکەکانی دانا. بەڵێ مامۆستا گەلێ شیعری هەیە کە دیارە ئەم بەڕاستی خەمخۆری نەتەوە و نیشتیمان بووە وەکو ئەو شیعرەی بۆ دژی ڕێکەوتنامەی جەزائیر نووسیوێتی کە بەدوایە نسکۆی شۆڕشی ئەیلول هاتووە گەلێ شیعری تر کە بۆ کەرکوک و خانەقین ئەمانەش یعنی خەمخۆری بۆ بۆ نیشتیمان. ئایا ئەم وەکو ژیانی خۆی ما هەڵوێستە شیعریەکانی بووە؟ ئایا لە ژیانیا هیچ تووشی نەهامەتی بووە لەسەر ئەم هەڵوێستانی کە هەیبووە؟ دانانی ئەو شعرانە و هەوێنی ئەو شعرانە دیارە بەخۆی توش بووە. یعنی لەناو ئازارەکان ژیایە لە مەنتەقەکی وا گەورە بووە کە تەعریب لەو کاتی پێش هەموو مەنتەقەکان دەستی پێکردیە. لە مەنتقەی کەندێ ناوە و لای شەناغای نزیک دوبز کە بیرە نەفتەکی زۆر تێدایە و کە هەموومان دەزانین هەستی بەو ئازارە کردیە ئیدی لە ناو بە حوکمی ئەوەش بە مامۆستایەتی لە لای خانەقینی ژیایە کە لە لای خانەقین فەرق و جودایەکی زۆر کرایە ئەو وەختی ئیدی هەستی بە ئازارەکان کردیە شوێنەکان گەڕایە لە جێگایەک نەمایتەوە برێ بەس لەو جێبی لە هەموو جێگاک مایتەوە لە هەر جێیەک بارگەک خەمی لە کۆڵ ناوە و بوویتە هەوێنی شعرەکانی. بەڵێ. زۆر لۆیە دەبینی لە شعرەکان هەتا باس لە خانەقین. کە بە سەردان چویتە سەر ئەلوەند دیتیتی تەعریب کرا شعرێکی دوور و درێژی بۆ خانەقین بۆ خانەقین دانا لەسەر ئەم ناوچانە یان ئازیانە و جل بەسەر کە بەخۆی ئاگادار بوو ئەو خەڵکە کو دەربەدەر کران و مجەمەعیان لۆ دروست کرد لە ئازیانە و جل بەسەر هەموو ئەولادی پێغەمبەر سوپا هێرشی کردنە سەر بە دەبابە و هەلیکۆپتەر یانی بەخۆی لەناو واقعەکەیدا ژیایە و لەگە ئازارەکانیان بووە و بە شعر دەری بڕیە. بەڵێ کاک هێدی گیان باسی پەیوەندی باوکی بەڕێزتان بێدڵی شاعیرمان کرد لەگەڵ موخلیسا پێم خۆشە ئەو شیوەنەی کە بۆ بوو موخلیسی نووسیوە بیخوێنمەوە ئەگەر کاک ڕێباز هاوکارم بێ. وا فەلەک لێیدا لە زەنگی قافڵەیەکی ماتەمین بۆ سەرم شارە بەڕێ کەوت لێی دەدا لافاوی شین. کۆچی دوایی کرد درێغا عالمێکی پڕ هونەر جامعی شەرع و حەدیس بوو گرتبووی ڕێبازی دین. واریسێکی ڕاستەقینەی ئایینی بوو بێگومان پەیڕەوی یارانی پێغەمبەر بوو ئەو دوور بوو لە ژین. پایەبەرز و سۆفی تەرز و خوو ڕەوشت یاری بەهەشت. چەندە ڕووخۆش بوو بە دایم دەم بە خەندە و پێکەنین. تافی گەنجی خۆی بەسەر برد هەر بە زانست و ئەدەب. کاتی پیریشی وەها بوو مونزەوی و گۆشەنشین. ساڵێکی ڕێگەی شەریعەت هەم تەریقەت پێکەوە دایە بەر شەق هەر وەکوو گۆ نەفس و شەیتانی لەعین. دەم خۆش هەدا. زۆر سپاس. کاک هێدی بێگومان دوا پرسیار ئێمە لایەنی شیعری زۆرە لای بێدڵ بەڕاستی شیعرەکانی کە وەکو شیعرێکی بۆ نۆزدەی حوزەیران نووسیوە کە هەندێک لە شاعیران تەشبیهیان کردووە بەوەی کە لە ئاستی ئەو شیعری بێکەسایە کە بۆ نۆزدەی حوزەیران بۆ شەهیدانی نۆزدەی حوزەیرانی نووسیوە بجگە لەم شیعری پرسەنامانە کە ئەو جا جیا لە شاعیرانی تر شەش شیعریشی بۆ نەورۆز نووسیوە. من ئەمەوێ پرسیار لەسەر ئەوە بکەم بوونی بە مامۆسای سەرەتایی ئەو سەردەمە دیارە ئەوانەی مەلا بوون و لە حجرەکان خوێنویانە کۆرسێکی ئامادەکردنی مامۆستایان خوێن و بەڵێ ئەو کاتە بوون بە مامۆستا لە قوتابخانەکان. بینینی ئەو کۆرسە و بوونی لە یعنی گواستنەوەی خۆ یعنی دەر تێپەڕبوونی لە خوێندنی ئاینیەوە بۆ خوێندنی ناو قوتابخانەکان چ کاریگەریەکی هەبووە بۆ ئەو لۆگ لە تێکەڵکردنی خوێندنی تازە و کۆن؟ بەرم بێگومان چوونی لەو دەورەیە بوون بە مامۆستا لەوانەیە لە ڕووی شعرەکانەوە و لە ڕووی کۆمەڵگاتیشەوە کاریگەرێکی زۆری هەبووبی لۆ نمونە ئەگەر هەر لە مزگەفت با لەوانەیە زۆر نەیدەتوانی لەگەر ئازاری منداڵەکان بژیتن یان ئەو شعرانە کە لەسەر منداڵانی دانایە کە ڕۆژانە منداڵەکانی سەتایی دێن و دەچن لەناو ئازارەکانیان دەژگا لەگەر خۆشی و ناخۆشەکانیان دەژیا لەسەر منداڵ دووش لە حجرە ناتوانانی کچ بینە ناو حجرە لەوانەیە لە قوتابخانە کە چوویتە ئەو دەورەی دیتێ و بوویتە مامۆستا کچەکەی خۆی هینایتە قوتابخانە لۆ ئەوەی خەرک چاوی لێ بکاتن ئیدی زۆر لە زۆر لایەنەوە لەوانەیە سوودی لێ وەرگرتی بیتن وەچی دیش لەو شعری نەورۆز کاتی خۆی لەوانەیە هەندێک لە مەلایەکان نارم چکە زۆر لە مەلا بێگومان قوتابخانە کارێکی کرد پەیوەندەکانیشی فراوان کرد پەیوەندەکانیشی فراوان کرد ئێستا لۆ نمونە کە شەرزاد حەسەن باس لە ڕۆمان باس لە کچاخانی عەبۆ لەگەر مامۆستا وریا قانعی دانیشتینە یاری شەتڕەنجیان کردو برادەر بوونە لەگەر مامۆستا عەزیز مەلا لەگەر ئەو کۆمەڵی کە تێکەڵ بووە لەوانەیە ئەگەر هەر لە مزگەفت مابا لەگەر مەجموعەش کە تێکەڵ دەبوو ئەوها فراوان بە فراوانی نەیدەتوانی ئەو شتانەی لە ناخیدا دەری ببڕیتن لەوانەیە لایەنێکی دی زیاتر بگرتبا. بەڵێ کاک هێدی گیان زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت دیارە بەڕێزتان پێشنیاری ئەوەتان کرد کە باس لە باوکتان بکەین لە خۆشەویستیتان بۆ بەرنامەی قەلەندەر خانە ئێمە زۆر زۆر سوپاس ئەکەین سوپاس بۆ زانیاریانەی پێ و بەخشین. زۆر سوپاسی کاک ڕێبازەکەم دەست و پەنجەو خۆش زۆر سوپاسی هاوکارم کاک حەمیدیشەکەم. سوپاس بۆ تۆش. ئازیزانی قەلەندەر خانە بە شعرێکی جوانی بێدڵ کۆتایی بە بەرنامەی ئەمڕۆمان دێنین تا دیداری داهاتوو هەر شاد و سەرفراز بن. ئەی خودایە تا بە کەی ئێمە دەبێ ئاوارە بین؟ دەرکراو و بەشخوراو و بێکەس و بێچارە بین. گورگمان چاودێر بێ یا وەک چۆلەکە و کۆلارە بین. خاوەنی سامانی زۆر و بێ فلوس و پارە بین. خاوەنین ئەمما زەبوونی و زیللەتە یاداشتمان. شورتەیی و کەناسی و حەمباڵی ئیشی باشمان. ڕووت و نابووت گەنمەشامی و هەرزنە باراشمان. تا بەکەی موحتاجی نانی نیوەڕۆ و ئێوارە بین. سەروەت و سامانی ئێمە عالەمی پێ بوو خەنی. کانی نەوتی بابە گوڕ گوڕ دار و بەرد و مەعدەنی. نیشتیمانی ئێمەیە دەیکەن بە بەش بەش لەندەنی. بۆ لە ژێر تایەی دەبابە و قومبەلەی تەیارە بین. شاری زێڕی ڕەش هەتا کەی ڕەش بپۆشێ و دڵ بەغەم. دابنیشن دەستە ئەژنۆ لێی بکەن جەور و ستەم. شەرمە بۆ ئێمە کەوا داوای مافمان کەین هەر بەدەم. با هەموومان تێبکۆشین گیان فیدای ئەو شارە بین.